یاشار و شارستەکانی کوردستان و جیان بە بەرزکردنەوەی دەیان دروشم ڕۆژی جیانی پشتیوانی کردن لە کۆبانێ بەرز ڕایگیرا. هاوکات یێزەکانی پێشمەرگی کوردستان لە سنووری هەردوو ناحیەی جەلەولە و سەعدیە وێڕای دەربڕینی پشتیوانی خۆیان بۆ شەربانان لە کۆبانێ ئامادەی ژیان فیدای خۆشیان ڕاگەیاند لە پێناوەر بەستەخاکێکی کوردستاندا. هاوشێوەی زۆرێک لە شار و شارۆچکەکانی کوردستان و جیهان لە قەزای خانەقینیش بە بەرزکردنەوەی دەیان دروشم و لە گردبوونەوەیەکدا ڕوناک بیران و چالاکوانانی کۆمەڵی مەدەنی لە ناوەڕاستی شارەکە ڕۆژی کۆبانێ بەرز ڕاگیرا. لە گردبوونەوەکەدا وێڕای بەرز نرخاندنی ڕۆڵی شەربانان هاوکە زیاتر بە تەنگەوە چوونی کۆبانێ لەلایەن کۆمەڵگەی نێودەوڵەتیەوە بە پێویستیەکی هەنووکەیی زانرا. کۆبانی لەیلا ڕەمزی بەرکۆدانە، ڕەمزی بەرکۆدانی لەسەر مرۆڤایەتی نە لەسەر ملەتی کورد، چونکە ئەم شەڕە و ئەم هێرشە بینی مرۆڤایەتی و بینی وەحشیگێریە. ئەم بەشدارێش بۆ تەضامنیش بۆی ملەتی کۆبانی دەکەن و ئەڤەیە گەلێک دیار دەکەش بۆ یەکەتیا ملەتی کورد جبو پاراستنی منطقی کوردی. پشتگیری لە براکانمان لە شەڕەبانانی یەپەکا لە پێشمەرگەی کوردستان لە هێزی پێشمەرگا تەنهاوە ناسەلمێنێن بە کە تەنها پێشگری بۆ کۆبانی ەکەین، پێشگری بۆ هەموو کوردستانەکەین. ئێوە بە کۆبانی ئەڵێن ئیمە وەکو شاری خانەقین کە ئیمەیش هەموو ڕۆژ ڕوبەڕووی چەتەکانی داعش دەبینەوە، پێشگری خۆمان بۆ ئیوە دووبات دەکەینەوە. ئێستا دەنگی ئێمە لەگەڵ دەنگی تەواوی شارەکانی دنیا و بە شانازیەوە ئەڵێن ئەم جاریان شەرەفی بەرگری لە بەها ئینسانیە گەورەکان، لە ئازادی، لە عەداڵەت، لە خۆشەویستی لە نێوان مرۆڤایەتی کەوتە بەشی خەڵکی کوردستان. ئەوەکەی لە هەموو وڵاتانی دنیا بەتایبەت ئەمریکا کە پشتیوانی و هاوکاری ئەم ملەتە بکا کە چەندین ڕۆژە چەتەکانی داعش دەوریان داوە. لای خۆشیانەوە هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری هەردوو ناحی جەلەولە و سەعدیە پشتیوانی خۆیان بۆ شەربانان لە کۆبانێ نیشاندا و ئامادەی خۆشیان و جانفیدایی لەو پێناو هەر بستە خاچێکی کوردستان دەربڕی. ئێمە وەک پێشمەرگێک ئێستا لە پشتیوانی پرگیری لە خەڵکی کۆبانی دەکەین. پێمان خۆشە ئێستا ئێمەش لەوێ باین و هاوکاریمان کردبان و لەگەڵ یاندامان سلااو لە پێشمەرگە، سلااو لە ئاپۆ هەر لە کۆباشیەوە هەتاوەکو کۆبانێ، سلااو لە هێزی پێشمەرگە، سلااو لە کوردستان هەر بژی پێشمەرگە. لالایەکی دیکە و لە چوارچەوەی بەرز ڕاگرتنی ڕۆژی جیهانی کۆبانێ لە کۆیا گردبوونەوەیەک بە بەشداری هونەرمەندان و پەرلەمانتاران و ڕووناکبیرانی شارەکە ئەنجام دراو تێیدا پاڵپشتی خۆیان بۆ بەرخودانی کۆبانێ دەربڕی. پەیامی ئێمە بەردەوامیدانە لە پشتیوانیکردنی کۆبانی و لە ئیدانەکردنی سیاسەتەکانی دەوڵەتی تورکیا و لە چاودێریکردنی دۆخی کۆبانی. ئەوەی ئێستا پەرلەمانی کوردستان بڕیاری لێدایە ناردنی هێزە بۆ کۆبانی، بەڵام ئەرچی تەواوەتی ئێمە چاودێریکردنی چۆنیەتی چوونی ئەو هێزە و پارێزگاریکردن و تەنسیقکردن لەگەڵ شەربانانە. شایستەیە کە هەموو کوردێک لەو ڕۆژەدا سەری ڕێز و نەوازش بۆ شەهیدانی کۆبانی و شەهیدانی ڕێگەی ڕزگاری کوردستان دابنەوێنێت و هەروەها ئەو ڕۆژە لە هەموو دنیا بەرز و پیرۆز ڕاگرێت. ڕۆژی جیهانی کۆبانێ کە دێرکراو لە ئاسیا جیهان ئێمە دڵخۆشکەرە بۆ تەواوی نەتەوەی کورد، چونکە لە ئێستادا کورد بە ناردنی هێزی پێشمەرگە جارێشتر هەڵوێستی نەتەوەیەتی یەک خستووانێ و پارچەکانی تری کوردستان. پێویستە هەموو کوردێک هەڵوێستی هەبێت بەرامبەر گەلی کۆبانی و بەهی خۆمانی بزانی و لەم ڕۆژاندا زۆر زۆر پێویستیان بە ئێمە و نابێ درێخی بکەین. لا ئێستادا کۆبانێ لە سەردەستی شەربانانی کورد بووە بە گۆڕستانی تیرۆریستان و تەعدێتی شەربانان ڕق ئەستورتر دەبن بەرامبەر بەو تاقمە وەحشیگەراییە، چونکە زیاتر لە چل ڕۆژە ئەو شارە و جەنگاوەرانی لەژێر گولە و تۆپ و گازی خوێنکێنەری تیرۆریستاندان، بەڵام بەرخۆدانی شەربانان بۆ گەیشتن بە سووی سەرکەوتن لە ئێستادا ڕوونتر بووە. زگەل شارەکانی باشووری کوردستان لە 92 شاری 30 وڵاتی زیان